بڵێ دە پێ بڵێ بیرۆ کەچێ دڵم دە پێ بڵێ بیرۆکەکە لەم ڕۆژە پیرۆزەیە پیرۆزبایی لە هەموو گەنجانی کوردستانەکەم ئەو هیواداریشم ئەم بارودۆخی کە ئێستا بەسەر کوردستاندا هەیە لە ڕووی قەیرانی ئابووری و کۆمەڵایەتی کۆمەڵی قەیران کە ڕووی لە هەرێمی کوردستان کردووە کاریگەری نەبێت بەسەر ڕۆحی نەتەوەییان و بەسەر ئاڵا و بەسەر هیچ شتێکەوە و دائیمەن وڵاتی خۆیان خۆش بێت و ئاڵاکەیان ناپیرۆز بێت و کاریگەری بەسەریانەوە نەبێت و هەمیشە لە بیری ئەو ڕۆژەدا بن و ئەو ڕۆژە بەرز بنرخێنن. پێویستە هەموو گەنجەک هەموو هاوڵاتیەک هەموو هاونیشتمانیەک هەست بە بەرپرسیارەتی و خۆشەویست بەرەم ئاڵا بکات چونکە ئەگەر خۆشەویست بۆ ئاڵا نەبوو ناتوانین دیفاع لە خاک و نیشتمان بکەیت هەر ئاڵاشەیە دەرناسێنێت و کە تۆ خەڵکی کوێ و ڕابردوو ئەوە کە چۆنە بۆیە هیوادارم و هەموو خەڵکێک هەست بە بەرپرسیارەتی بکات و ڕۆژی ئاڵای کوردستان پیرۆز دەکەم لەسەر جەو هاونیشتمانیان و کوردستانیانی بەشەڕەف. بەرز و پیرۆز بێ ڕۆژی پڕشکۆی نەتەوایەتیمان ڕۆژی ئاڵای کوردستان و پیرۆز بێ لە هەموو کوردێکی خاوەن ئینتیما لە هەموو کوردێکی نیشتمان پەروەر و نەتەوە خواست وێ دەکەین کە هەمیشە هەموو ساڵێک بتوانین ئەم یادە بکەین و ئاڵای کوردستان هەمیشە بە شەکاوەیی کە بەرهەمی قوربانیدان و خوێنی هەزارەها شەهیدمانە. لە ڕۆژی ئاڵادا گەرمترین پیرۆزبایی لە هەموو گەلی کورد ئەەکەم لە هەر چوار پارچەی کوردستاندا ئینشاءالله لە ئایندەدا گەلی کورد دەبێتە خاوەنی شوناس و دەوڵەتی خۆی لەم ڕۆژە پیرۆزەدا سەری ڕێز و نەواژش بۆ خانەوادەی سەربەرزی شەهیدان دائەنەوێنم. لسربانان لسرگران لسرچیان آمده بوین هجا مهوان قدرگران وەکو دەستگای پاراستناڵای کوردستانی بۆ مەزورە گرنگە کوابروکە ئەم ببینین ڕۆژاڵای کوردستانی بگشتی لە سەرانسەری کوردستانێتدا ساختکردن تشتی gelekî xweşewek û bû yekem car li parêzgeha Duhokê Rojavayê Kurdistan hate saxkirin li 2007 hevdeyê 2007 bû yekem car geleka giring ku Evrîkan bi bexdenî gencên me bixwe xwe li karê neteweytkene xwedan ev e zora giring e. ابر روزا آلای اصل همی کرد پیروز کم همی کرد جهان پیروز کم اف روزا گلک تایبه ده چکو رمز اف آلا رمز ما همی کردایه از حس کم پتر بهتا چوفدی کردن و گلک رسل بهتا گرتن